Yesterday we had a figure that there's over 6,000 people who've tested positive. بپی او آمارو ده تانی لبردس وانده تا است رجی توجوانی کرونا لولاتا کمان ده برزه روژانه زیادتر لصد هزار حالتی گومانی توجبونی کرونا تومار دکرین بلام کمتر لو جماره انجامی پشکنی نکانین پوزیتیوه بتنیا لە 24 ساعەتدا زیاتر لە 6000 حاڵەتی توشبوون بە کۆرۆنا لە سەرتاسەری وڵاتەکەماندا تۆمار کراون و سەرجەمیشیان ئەنجامی پشکنینەکانی نێکلایی بۆتەوە کە پۆزتیڤ بوون هەروەها لە بەرنامەماندایە کە بڕی 30 ملیۆن ڤاکسینی کۆرۆنا بۆ حاڵەتە تەواو خراپەکانی توشبوون دابین بکەین.